سڵاو ئەزیزان هیواتان لەگەڵە بۆ ئەوەی بتوانم هاوکاریتان بکەم لە فێربوونی زمانی ئینگلیزی هیوادارم بەردەوام بم بۆ ئەوەی بتوانن لە چەند مانگێکدا ئاستی زمانی ئینگلیزیتان زۆر بە شێوەیەکی بەرچاو بەرەو پێشەوە بڕۆن ئەوەش بێگومان هەمووی بە بەردەوامی بەدەست دێ وانەی ئەمڕۆمان وانەی یەکەم بۆ ئاستی سەرەتاییە. یەکەم وانەمان دەربارەی What's your name واتە ناوت چییە؟ ئەمەش بۆ شێوازی گوتنی ناوی خۆت و پرسینی ناوی بەرامبەرەکەت، هەروەها شیکردنەوەی ئەو وشە و دەستەواژانەی کە لەم جۆرە گفتوگۆیانە بەکاردێن کە هەندێک وشەی ئاسانن بەڵام زۆر جار و زۆر کەس لە ئاستی پێگەیشتووی زمانی ئینگلیزیشدا لێکیان جیا ناکەنەوە بۆیە گرنگە کە بە دیقەتەوە سەیری ئەم بابەتە بکەن لەو یەکێک لەو وشانە کە بۆ خۆت بەکاردێ بۆ کەسی قسەکەر بەکاردێ ئەویش ئەمە am is for talking about yourself for example I am هیوا واتە am بۆ قسەکردنە دەربارەی خۆت بۆ نمونە I am هیوا واتە من هیوامە زیاتر ئێمە لە کوردی ئەو ئەیە کەمتر بەکاردێنین و جیاوازی هەیە و ئەیە لەگەڵ ئەو ئەمەی زمانی ئینگلیزی بەڵام من لێردا بۆ ئەوەی کە ئێوە ئاسانتر لە بابەتەکە بگەن بەم شێوە بەکارم هێناوە I am هیوا واتە من هیوامە am بۆ گوزارشکردن لە خۆت لە کەسی قسەکەر بکات و لە هەمان کاتدا my هەیە ئایا ئێمە بڵین I am هیوا or my am هیوا کە ئەمە زۆر جار کێشە بۆ زۆر کەس دروست دەکات بۆ ئەوەی جیاوازەکان بخەینە بەرچاو لێردا ڕوونی دەکەینەوە I am هیوا واتە من هیوامە My name is هیوا ناوی من هیوایە لێردا جیاوازی I لەگەڵ my ئەوە I is subject pronoun واتە I وەکو بکەر وەکو subject بۆ کەسی قسەکەر بەکاردێ my is possessive adjective my زیاتر بۆ adjective واتە ئاوەڵناو یان کە سیفە بە زمانی عەرەبی پێی دەگوترێ ئاوەڵناوی خۆیەتی یان خاوەنداری بەکاردێ واتە تۆ خاوەنی شتێکیت ئینجا my بەکاردێنی my name واتە ناوی من لێردا my بۆ خاوەندارێتی بەکاردێ و ئەوە جیاوازەکەیەتی لەگەڵ I واتە هەمیشە پشتی my دەبێ ناوێک هەبێت کە وەصفی بکات وەصف و وەصف کراومان هەیە لێرە بۆ نمونە بۆ ئەوەی زیاتر ئەمە ڕوون بێ لە بەردەمتان ئەم نمونانەمان هێناوەتەوە I go I لێردا subject ە واتە بکەرە من من دەڕۆم من کارێک دەکەم ئەویش ڕۆشتنە I go من دەڕۆم I do من دەکەم I play من یاری دەکەم I have من هەمە لە هەموو ئەو نمونانەدا I وەکو بکەر وەکو ئەو کەسەی کە کارێک ئەنجام دەدا هاتووە my چۆن بەکاردێ وەکو adjective وەکو سیفە my name واتە ناوی من ناوی من لێرە my بۆ وەسفکردنی من بەکار هاتووە واتە وەکو خاوەندارێتی منم خاوەندارێتی ئەو ناوە دەکەم my shoes shoe بەواتای پێڵاو یان قۆندەرە shoes کۆکراوەی shoe ە چونکە پێڵاو هەمیشە دوو دانەیە بەیەکەوە جووتە بۆیە دەڵێی my shoes پێڵاوەکانم my house خانووەکەم ماڵەکەم my ball تۆپەکەم لەگەڵ هەموو ئەو شتانەی کە بۆ تۆ دەگەڕێتەوە تۆ خاوەندارێتی دەکەی my بەکاردێ تکایە دیقەت لەم بابەتە بدەن بۆ ئەوەی بە وردی تێی بگەن. You and your وەکو باسمان کرد I and my بۆ کەسی یەکەم بوو واتە بۆ کەسی قسەکەر، you بۆ کەسی گوێگرە واتە تۆ قسە لەگەڵ کەسێک دەکەی ئەو گوێ لێ ڕادەگرێ ئەو دەبێتە کەسی بەرامبەر دەبێتە تۆ you واتە تۆ یان ئێوە کۆمەڵێک کەس کە گوێ دەگرن بەڵام لە زمانی ئینگلیزیدا بۆی بۆ تۆ و بۆ ئێوە هەر you بەکاردێ وەکو بکەر و وەکو ئاوەڵناوی خاوەندارێتی your بەکاردێ وەکو لەم نمونانە زیاتر ڕوون دەبێتەوە. تکایە ئەگەر هەر وشەیەکتان نەزانی وشەکە نوێ بوو بۆتان ڕۆژانە بە تێبینی لای خۆتان بینوسن بەم جۆرە وشەکان تۆ هەر ڕۆژێک چەند وشەیەکی کەم فێر دەبی بەڵام لە کۆتاییدا دەبێتە کۆمەڵێک وشەی زۆر. You بە واتای تۆ ئان ئێوە دێت بۆ نمونە you are محمد تۆ محمدیت تەبعەن تۆ تاکە بۆ خۆی بەڵام لەبەر ئەوەی لەبەر بابەتی ڕێزگرتن بۆ شێوازی قسەکردنی formal are ی لەگەڵ بەکاردێن وەکو لە کوردیشدا زۆر جار بە کەسێک دەگوترێت جەنابتان یەک کەسە بەڵام ئێمە پێی دەڵێن جەنابتان ئەمە مەبەست لە یان بەڕێزتان زیاتر ڕێز پێشان دەدا بۆی لە زمانی ئینگلیزیدا لە دوای you are دێ بۆ دەرخستنی ڕێز you are محمد ئەم ڕستەیە دەبێ واتای ئەوە بێ تۆ محەممەدیت بۆ کەسێک یان واتای ئەوە بێ ئێوە محەممەدن کۆمەڵێک کەسەیە ناویان محەممەدە هەمیان ئێوە محەممەدن بۆ هەردووکیان هەر ڕاستە کاتێک کە بیکەینە بە my بەکاری بێنین لە جیات I ئەو کاتە دەڵێن your name واتە ناوی تۆ is محمد ناوی تۆ محەممەدە your names are محمد ناوی ئێوە یان ناوەکانی ئێوە محەممەدن یانی ئێوە ناوتان مە لێرە هەردووک your ە بەڵام لە یەکەمیان is بەکار هاتوو واتە تاکە لە دووەمیان are بەکار هاتووە واتە کۆیە تەبعەن ئەو بابەتانەی کە لە زمانی ئینگلیزی لە کوردیەکە سوورمان کردووە تەنیا بۆ تێگەیشتنی ئێوەیە تەنیا بۆ ئەوەیە بەراوردی نێوان هەردوو زمان جوانتر و ڕوونتر بێت لەلاتان ئەگینا ئەو بۆ نمونە ناوەکانی ئێوە محەممەدن ئەو نونە لە زمانی کوردیدا جێناوی لکاوە لە کاتێکدا are ی زمانی ئینگلیزی کرداری بە یاریدێ ینی کرداری لاوازە بۆیە تکایە ئاگداری ئەوە بن ئەمە تەنیا بە مەبەستی فێرکاری بەکاردێت. بەهەمان شێوەی I and you کەسێکی ترمان هەیە وتمان I قسەکەرە you گوێگرە یان گوێگرەکانە کەسێک هەیە لە ناو ئەو قسەکردنەدا نییە ئەیش دەبێتە ئەو لە زمانی کوردیدا لە زمانی ئینگلیزی دەبێت ئەو بە چەندین شێوە بەکاردێت یەکێک لەوانە he واتە ئەو بەڵام کەسێکی نێرە لە ڕەگەزی نێرە she ئەو بەڵام لە ڕەگەزی مێیە، it ئەوە بەڵام بێ گیانە. بۆ نموونە he is ڕامان. ئەو کوڕە، ئەو لەبەر ئەوەی کوڕە he بۆ بەکاردێنین، ئەوە ڕامانە. she is لیا. لەبەر ئەوەی لیا کچە she بەکاردێنین، she is لیا. ئەوە لیایە. It is mobile لەبەر ئەوەی مۆبایل ڕەگەزی نییە، بێگیانە، نە نێرە نە مێیە it بەکاردێنین ئەوە مۆبایلە. بەڵام کاتێک لەگەڵ جێناوی خاوەنداری بەکاردی بێنین ببورن ئاوەڵناوی خاوەندارێتی بەکاری بێنین his name is ڕامان ناوی ئەو واتە ناوەکە هی ئەوە is ڕامان لێرە he دەبێتە his her name is لیا she دەبێتە her ناوی ئەو لیایە its name is mobile it دەبێتە its واتە ناوی ئەو شتە مۆبایلە بۆ ئەو بابەتانەی کە بۆم باس کردن بەم جۆرە practice ەکەی بکەن و بۆ نمونە کاتێک تۆ کەسێکی نوێ دەناسی hello واتە سڵاو I am blah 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 I am فلان ناوی خۆت دەڵێی واتە من ناوم ئەوەیە what is your name ئایا ناوی تۆ چییە ئەویش دەڵێ hello سڵاو my name is blah blah ناوی من بەم شێوەیە ناوی من فڵان کەسە. ئەمە بۆ ناسینی کەسێکی نوێ. Nice to meet you واتە خۆشحاڵم بە ناسینت. لە وەڵامیشدا Nice to meet you ئەویش دەڵێ خۆشحاڵم بە ناسینت. بەم جۆرە گفتوگۆیەک بە زمانی ئینگلیزی دروست دەبێت. هیوادارم لەسەر ئەم بابەتە بە کۆمێنت هەر کەسە و لای خۆی دیالۆگێک ناوەکان بەکاربێنێ چۆن بەکاردێ بە مەبەستی ئەوەی ئەگەر هەڵەیەک هەبێ لە تێگەیشتن من لە کۆمێنت بتوانم بۆتان ڕاست بکەمەوە. تکایە کۆمێنتەکان لەسەر یوتیوب بدەن چونکە بۆ ئەوەی بزانم کە چەند کەس سەیری بابەتەکان دەکات سوودمەند دەبێت چونکە ناتوانم لە ڕێگای فەیسبووکەوە بەم جۆرە بەردەوام بین. خۆشحاڵم بە سەرنج و تێبینیەکانتان ئەمە یەکەم وانەیە هەر سەرنج و تێبینیەکتان هەبێت دیسان لە کۆمێنت بینوسن پێمی بگەیەنن بە هەر جۆرێک بێت من خۆشحاڵ دەبم بە خۆشحاڵیەوە هەوڵ دەدەین بابەتەکان باشتر بکەین تکایە هەر سەرنج و تێبینیەک هەبوو بینوسن و پراکتیسی خۆتان بکەن هەوڵ بدەن بابەتەکان دووبارە و چەندبارە بکەنەوە بۆ ئەوەی منیش بیبینم و بتوانم بۆتان ڕاست بکەمەوە ئەگەر هەڵەیەک هەبێت هیوادارم هەڵە نەبێت و بەم جۆرە وەک گوتم منیش دەزانم کە چەند کەس لە بابەتەکانم سوودمەند دەبێت و ماندووبوونەکەم بە هەدەر ناڕوا هیوادارم سوودتان لێ بینی بێ چاوەڕێی وانەی دووەم بن هەر لە خۆشیدا بن کاتێکی باش.